بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم. یەکێک لە کتێبە زۆر نایابەکان کتێبی ئەذکاری ئیمامی نەوەویە. کتێبی ئەذکار زۆر لە خزمەتیا بووین و زۆر مەوزوعمان باس کردووە، گەشتونتە لاپەڕە 131 لەم کتێبە پیرۆزە. دەرسی پێشوو ئیمام باسی دەنگ بەرزکردنەوە و دەنگ نزمکردنەوەی کرد لە کاتی خوێندنی قورئانە و باسی دەنگخۆشی کە ئینسانی موسڵمان سوننەت وەهایە بە سەوتی خۆش قورئان بخوێنێ، دەنگی خۆی خۆشکە لە قورئان خوێندنا، بەڵام لە ئەحکامی تەجوید لا نەدا. هەر جۆرە لەحنێک بەکارهێنێ دروستە مادام لە ئەحکامی تەجوید لای نەدابێ. حادیثەکان و فەرمایشتەکان زۆر زۆرە لەم پێناوە، هەموویان لە ئادابی قیڕائەیا بەشێکیان باس کراوە. ئێمە چۆن قورئان بخوێنین، چۆن دەست پێ بکەین، چۆن کۆتایی پێ بێنین، لە کوێ بوەستین؟ تەبعەن مەوزوعێک هەیە زۆر گرنگە، هەر یەکێک لە ئێمە ئێستا ئەگەر بمانەوێ قورئان بخوێنین یا خەتمی قورئان کەین، جوزء جوزء قورئان ئەخوێنین یان حیزب حیزب ئەیخوێنین، چونکە قورئان 60 حیزبە، 30 جوزء. ئیمامی نەوەوی ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ڕەدی ئەمە ئەکات و ئەفەرمێ ئەمە لە سونەن نییە، چونکە جاری وا هەیە سەری ئەو جوزئە کە تۆ ئەوەستی مەعنای تەواوی ئایەتەکەی نەداوە بەدەستەوە. ئەفەرمێ زۆرینە ئەبەم شێوازە قورئان ئەخوێنن کە ئەمە هەڵەیە. لە سوننەتا ئەبێ بزانی لە کوێ دەست پێ ئەکەی، لە مەوزوعێکە کە مەعنای هەبێ، لە مەوزوعێکە تەواوی کە مەعنای هەبێ. ئەو وەستانەی کە ئەوەستی لە خزمەتی قورئانا ڕەبتی بەو شوێنە دیاریکرانەوە نییە، بۆیە عولەما فەرموویانە باشترین کەسێک کە خەتمی قورئانەکە ئەو کەسەیە کە سورەتەکە بە کامیلی ئەخوێنێت، چونکە سورەت بە کامیلی تەواو بوو ئیتر پەیوەستی بە سورەتەکەوە نامێنێ، مەوزوعەکە کۆتایی پێ. بۆیە لەم بابە ئەفەرمێ کەیفیەتی تیلاوە، یستحب للقارئ اذا ابتدأ من وسط السورة ان یبتدئ من اول الکلام المرتبط بعضه ببعض. سوننەت وەهایە ئینسان ئەگەر قورئانی کردەوە، مەسەلەن لاپەڕەیەک لە قورئانی کردەوە ویستی بیخوێنێ، یەکسەر نەچێت لە سەری لاپەڕەکە بخوێنێ، چاوێ بخشێنێ بزانێ لە کوێوە ئەو چیرۆک و داستانە دەست پێ ئەکا، یا ئەو چەند ئایەتە کامەیان ڕەبتی بە یەکەوە هەیە، لەوێوە دەست پێ بکا لە ڕووی مەعناوە کە پەیوەستیان بە یەکەوە هەیە. وە ئەگەر وەستا وکذلک اذا وقف یقف علی المرتبط، لە شوێنێکا ئەوەستێ کە مەعناکەی پێشوو تەواو کا و ڕایگرێ، لە نیوەیا ناوەستێ. وعند انتهاء الکلام، سەیرەکەی قسەکە تەواو بووە، چیرۆک و داستانەکە تەواو بووە، ئینجا وەستاوە. ئەفەرمێ. ولا يتقيد في الابتداء ولا في الوقف بالأجزاء والأحزاب والأعشار نابێت دەستپێکردن و وەستانی لە قورئانا بەپێی جوزء بێ، بەپێی حیزبەکانی قورئان یا بەپێی ئەعشار بێ، عوشرێکی قورئان، دەیەکی قورئان مەسەلەن، یا دەیەکی ئەو سورەتە، دەیەکی ئەو لاپەڕە مەسەلەن. ئەفەرمێ نابێ بەو شێوازە بێ. فإن كثيرا منها في وسط الكلام المرتبط بالكلام، چونکە زۆرێک لەوەی کە مەسەلەن لە تۆ سەرە حیزبێکە ئەوەستی یا لە ڕبعی حیزبێکە یا لە نصفی حیزبێکە ئەوەستی مەسەلەن حتما ئەو کەلیمە کە تۆ تیای ئەوەستی زۆر کات ڕەبتی بە دواوە هەیە، بۆیە لەو شوێنە مەوەستە، تەواوی کە مەوزوعەکە تەواو کە. ئەفەرمێ ئەمە سەیری ئەوە مەکە زۆرینەی خەڵک ئاوا ئەیخوێنن. ئەڵێ، ولا یغتر الانسان بکثرة الفاعلین لهذا الذی نهینا عنه، زۆرینە خەڵک کە ئاوا ئەیخوێنێ ئەوە واو لێ نەکات تۆش ئاوا بیخوێنی کە نەهی لێ کراوە، نەهیمان لێ کراوە بەو شێوازە. ممن لا یراعی هذا الآداب، زۆرێک ئەو ئادابانە دەستەبەر ناکا کە ئەیخوێنێتەوە. ئەڵێ ئا ئەمە ئەو قسە جوانەی ئەبو عەلی فوضەیلی کوڕی عیاض ئەهێنێتەوە یاد، کە ئەفەرمێ لا تستوحش طرق الهدی لقلة اهلها، کاتێک کە ڕێگای کاتێک کە ڕێگای هیدایەت ئەدۆزیتەوە با خەڵکەی کە بەسەر هیدایەتەوەن کەمن، ئەو واو لێ نەکا سارد بیتەوە لە هیدایەت، دوور کەویتەوە لە هیدایەت. ولا تغتر بکثرة الهالکین، کاتێک کە خەڵکێکی زۆر ئەبینێ ڕێگای بەتاڵ پڕە لە خەڵکە، ئەوەش واو لێ نەکا غەڕات کە تۆش بچی شوێنیان بکەوی. ولهذا المعنى قال العلماء قراءة سورة بكاملها أفضل من قراءة قدرها قدرها من من سورة طويلة. ئەفەرمێ ئەگەر بێت و سوورەتێکی تەواو و کامیل بخوێنیتەوە ئەوە بۆ تۆ باشترە لەوەی بە ئەندازی ئەو سوورەتە لە سوورەتێکی تر بخوێنیتەوە. واتە هەتا سوورەتێکی کامیل بخوێنیتەوە باشترە بۆ تۆ ئەجرەکەی باشترە. بۆ؟ چونکە قد يخفى الارتباط على كثير من الناس زۆرینەی خەڵک ناتوانێت ئەو ارتباطە لەگەڵ یەکا کات تایبەت ئەگەر تەفسیری قورئان نەزانێ یان زۆرینەیان ئەبەو شێوازە ئەخوێن کە ڕەبط ناکەن. کەوابوو زۆر گرنگە ئینسانی موسڵمان هەوڵ بدات لە عەرەبی شارەزا بێ، لە تەفسیری قورئان شارەزا بێ، بۆی بزانێت لە کوێ ئەوەسێ لە کوێ دەست پێ ئەکا. ئەوە زۆر گرنگە. ئەوە سوننەتێکی زۆر گەورەیە لە خزمەتی قورئانە، لە کوێ ئەوەستی، لە کوێ دەست پێ ئەکەی، ئەبێ مەعناکە بدا بەدەستەوە، جێی خۆی کردبێتەوە. ئەوە زۆر گرنگە هەر یەکێک لە ئێمە مڕاعاتی ئەم ئادابە بکەین کە یەکێکە لە سوننەتە فەرامۆشەکان. وە ئەمە سوودێکی تری زۆر گەورەتری ئەبێ. زۆر کات ئەگەر هاتوو لەگەڵ ڕەقەما مامەڵەت کرد ڕەقەم لە زیهنتا ئەمێنێتەوە. بەنمونە ئەڵێم تا جوزئی حەوتم خوێندووە یا لاپەڕەی سەتم خوێندووە ڕەقەمی لاپەڕ لە زیهنتا ئەمێنێتەوە. بەڵام ئەگەر لەسەر مەوزوعێک وەستای لەسەر بیدایەتی قسەی سەیدنا موسا وەستاوم چیرۆکەکانی قورئان یا کەلیماتەکانی قورئان لە زیهنتا ئەمێنێتەوە. بۆیە ئەو کەسەی کە بەو شێوازە ئەخوێنێتەوە ئەوەستێ قورئان وردە وردە یەتە ناو دڵی ئەزانێ لە کوێ ئەوەستێ باسی چی ئەکا ئەو مەوزوعە دوای ئەو مەوزوعە باسی چی ئەکا بە تۆلی زەمەن وات لێیە عەیشت هەموو لەگەڵ قورئانە ئەبێ لەم سەری سوڕەت بۆ ئەو سەری سوڕەت خۆت ئەزانی باسی چی ئەکا لە کوێ ئەوەستی چۆن ئەوە بۆیە ئێستا ئێمە کە قورئان ئەخوێنین سوڕەتەکە نازانین دوای ئەوە باسی چی ئەکا لە نیوەیە باسی چی ئەکا لە ئەخیرا چونکە ئێمە لەسەر ڕەقەم ئەوەستی ئەگەر لەسەر مەوزوع وەستاین ئەو ڕۆحەمان لەگەڵ قورئانا تێکەڵ ئەبێ هەموو کاتێک ئەزانی ئەو سورەتە تا ئەخیر چەند مەقتەعی تیایە باسی چی ئەکا چۆن چونکە دڵە مەڕبوتە پێوەی و خەیاڵێک کەمتر ئەڕوا لە خزمەتی قورئان. خوایە گیان داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت بە کەڕەمی خۆت ئەم کەلیماتانەمان لێ قەبوڵ کە دەرگاکانی خەیر بەسەرمانا بکەرەوە. یاڕەبی خوایە گیان ئەم کتێبی ئەذکارە لەم ژیانا بکەرە چرایەکی ڕۆشن لەبەردەستمانا. یا ئیلاهی داوات لێ ئەکەین لە سەرەمەرگا بیکەرە چرایەکی ڕۆشن لەبەردەستمانا لە ناو گۆڕەکانمانا بیکەرە چرایەکی ڕۆشن لەگەڵمانا ئیلاهی ئەو کەلیماتانەی کە وتومانە و ئەو فەرمایشتانەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە لە خزمەتیانا بووین لەم کتێبە پیرۆزە داوات لێ ئەکەین یا ئیلاهی بیکەرە شەفاعەتی ڕۆژی قیامەتمان بەهۆی ئەو وشە و وتانەوە بەرزمان کەرەوە لە بەهەشتا یا ئەکرەم الئەکرەمین. آمین آمین والحمد لله رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ و خوا لێمان قبوڵ کەی.